ژیان بۆ شەقام و بازاڕەکانی شاری سلێمانی گەڕاوەتەوە. دوای هەڵگرتنی قەدەغەی هاتوچۆ و بەتایبەتیش لە ئێستادا کە هیچ تووشبوویەکی ڤایرۆسی کۆرۆنا لە نەخۆشخانەکانی سلێمانیدا نەماوە، هاوڵاتیان دەستیان کردووەتەوە بە کردنەوەی دوکانەکانیان. بەڵام لە ماوەی ڕابردوودا کە سلێمانی بە قەدەغەی هاتوچۆ و کوارەنتینی گشتیدا تێپەڕی، خاوەن بازاڕ و دوکانەکان زەرەر و زیانێکی مادی زۆریان پێگەشت و لە ئێستاشدا کڕیارەکانیان کەمی کردووە. وەڵایی وەکو مشتەری تەقریبی ناتوانم بڵێم لە سا ئەونەی تەحدید کەم بەس لە سا 60 مشتەری ئەمە بە بۆنەی کۆرۆناوە ئەوە لە دەستمان ناوە ئیتر بڵێین وەکو بابەتی زەرەر و زیانیش یعنی چەند شتێکم فڕێیاوە یعنی وەکو بابەتی ماستا و ئەوەی بڵێی پەنیر و قارچک و زەیتون و شتانە هەمووی لە کاتی کەرەنتینەیا مەجال نەبوو یانی بێیت بخەیتە شوێنێکەوە کە بۆنمونە سەرفی کەی هەمووی هەمووی بەسەر چوو فڕە باوە. من وەکو خاوەن مارکێتێک بە بەراورد لە پێش کۆرۆنا و بە بەراورد بە دوای کۆرۆنا وەکو تەجروبەی خۆم بازاڕمان بە شێوەیەکی عام بە شێوەیەکی بەرچاو فەرقی کردووە و دابەزیوە ڕووی لە کزبوون کردووە و مادەکانمان بە بۆنەی مەنعەتە جەورەوە بۆنەی ڕێگری حکومەت لە هاتنەرەوەی هاوڵاتیان ڕوبەڕێوە بینەوە مادەکان ئێکسپایەرە بن و شەریکەکان وەری ناگرنەوە ئەمەش بۆتە هۆی زەرەران لە دوکانارەکان بە تایبەتی لە خاوەن مارکێتەکان. لە کاتێکدا شاری سلێمانی ناوچەیەکی گەشتیارییە بە تایبەت بۆ هاوڵاتیانی خوارووی عێراق، بەڵام ئەمساڵ و لە وەرزی بەهاردا کە ڕێگا نەدرا بە هاتوچۆ و هاتنی گەشتیار بۆ ڕێگەگرتن لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە، ئەمەش کاریگەری ڕاستەوخۆی هەبووە لەسەر فرۆشی کاڵاکانی ناو شاری سلێمانی. وەڵاهی بە تاکید زۆر زۆر زەرەری لێیاوین لەبەر ئەوەی کە ئێمە بە تایبەت لەم جادەین زیاتر با بڵێین ئیشەکەی ئێمە بە تایبەت نەگەم دوکانی پۆشاک دوکانی چەرەسات و دوکانەکانی تریش زیاتر بە مسافیرەوانێ ئێمە بازارمان باشتر و بۆ نمونە ئێمە تقریبانەوە بانگێک ئەبێت زیاتریشە نزیکی دوو مانگە بێت کە گەشتیاری عەرب ڕوومان تێ ناکات جا بەڕاستی زۆر زۆر تاسیری تێکردوین. شارەزایانی ئابووری پێیان وایە ئەو دۆخەی کە هەموو جیهان و هەرێمی کوردستانیشی پێدا تێپەڕ بوو، کاریگەری ڕاستەوخۆی کورتمەودا و دوورمەودای هەبووە و دەبێت لەسەر بازاڕ، بەڵام لە ئێستادا کە خەریکە ژیان بۆ بازاڕەکان دەگەڕێتەوە، دۆخەکە بە شێوەیەکی سنووردار بەرەو باشتر دەچێت. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی.